داوای نەکرد قوتابیەکان بچنە لای بەڵکو بڕیاریدا خۆی سەردانیان بکات و گوێ لە داواکاری و خواستەکانیان بگرێت بەکردار دەیسەلمێنێ کە حکومڕانی تەنیا ئەوە نیە حکومەت حکومڕانی بکات و ملەتیش تەنیا گوێ بگرێت ئەمە سەرۆکی حکومەتی رێمی کوردستان مەسرور بارزانیە لە نزیکەوە گفتوگۆ لەگەڵ ژمارەیەك لە قوتابی زانكۆ حکومیەکانی هەرێمی کوردستان دەکات بە ئامانجی پێشخستنی ڕەوشی خوێندن لە هەرێمی کوردستان زۆر گرنگەکە سەرۆک خۆی گوێ لە داواکاریەکانی ئێمە گرت و ئێمەش هەموو داواکاریەکان و چ کێشەی دەرماڵە بێت و چ کێشەی بەشە ناخۆیەکان و کێشەی ناو زانکۆکانیشمان بخستە ڕۆ وەکو لە سەرەتای خۆپیشاندانەکانە ئێمە لە شاری سلێمانی داوامان کرد لە خۆپیشاندانەکانە کە جەنابی سەرۆکی حکومەت خۆی ببینین و لە نزیکەوە چاومان بەبەڕێزیان بکەین ئەو داواکاریانی هەمانە ڕاستەوخۆ بگێنین بەبەڕێزیان سپاس بۆ بەڕێزیان کە زوو بەدەم داواکەمانەوە هات لە نزیکەوە خۆیمان بینی زۆربەی داواکاریەکانمان پێگەیاندووە داوای کۆمەڵێک شتمان کرد یەکێک لەوانە وەکو خوێندکارانی زانکۆی چەرموو کابینەیەکی بیناکەمان هێشتا بە تەواوەتی تەواو نەبوو یانی پێویستە تەواو بکرێ چونکە بەهۆی ئەوەی کە تەواو نەبوو ئێمە کێشەی کەمی هۆڵ و کەمی تاقیگەمان هەیە لە هەمان کاتا بەشە ناوخۆیی کچان و کوڕانیشمان کێشەیان هەیە پێویستیان بە کۆمەڵێک خزمەتگوزاری هەیە سەرۆکی حکومەتی رێمی کوردستان ویستی لە نزیکەوە لە دۆخ و کەموکوڕیەکانی بەشی ناوخۆیی قوتابیان بکۆڵێتەوە بۆیە سەرەتا چووە بەشی ناوخۆیی هەژدەی شوباتی کچان و گوێی لە داواکاریەکان گرت و بەڵێنی جێبەجێکردنی پێدان ئەم زۆر خۆشحاڵ بوون کە سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان هاتە ئێرە کومە بنزیکی وەدێت مە داواکارێت خۆ گوتنێ کومە کوندیشنەڵێت گەرمێ و ساڕیێت وێن و گەل سەلاجێت مەت باشنینە و تەباخۆ تانکی مەژی ئەگە بگۆڕێدێ زۆر باش بیتن چونکە چوەکی ئاوێنیە لە داخلی بیتن ئەو زۆرە مهیمە مە داواکارێت خۆت گەندێ ئیشاڵە دەبوو مە چارەسەر کرد خۆشحاڵیەوە گوێ لەو پێشنیارانە ڕاگر کە تەلەبە خستیانە بەردەمی یەک لەوانە کێشەی نەبوونی سبلیت بوو کە بەرەو زستان دەچین تەلەبەیەکی کە لە مشکلە گەورەکانی زۆر زۆر گرنگ بوومە زۆر زۆرش پێخۆش بوو کە جەنابی بخۆ هات شەخسی دگەلمە ئاخفتر نزیک بە گوهدا داواکاریەتمە ئەڤە تشتەکێ زۆر بوو بۆمە ڕاستی و مەشیا ئەم داواکاریەت خۆ بێژینێ و بگەهێنینێ و وێ وەعدیش دۆمە سۆزەکە دایمە کۆ ئینشاڵە بوومە چارەسەر کە دیفشیانێت خۆ ئەمجارە بەشی ناوخۆیی شەهید شەوکەت شێخ یەزدینی تایبەت بە کوڕان بەسەر کردەوە قوتابیان لە کەشێکی تەواو ڕاشکاودا داواکاریەکانی خۆیان بە سەرۆکی حکومەتی رێمی کوردستان گەیاند داواکاریەکانمان لە خزمەتگوزاریەکان خزمەتگوزاری سەرەتایی ناو کێشەی داخلیەوە هەتا وەکو کێشە و گیر و گرفتەکانی تەواوی خوێندکارانی کوردستان هەموویمان گەیاند پێی لە دەرماڵەوە هەتا وەکو دابینکردنی پاس دابینکردنی ئەزراق هەموو ئەمانەمان بە جەنابی سەرۆک ڕاگەیاند و جەنابی سەرۆکیش بەڵێنی پێداین کە مانەمان بۆ چارەسەرکە ئەمە مای پێخۆشحاڵیەکەوە ئەوانە توانن گوێ لە ئێمە بگرن یعنی دێنە ناو تەلەبە دانیشن بزانین کێشەکانی ئێمە چی ئەمە بخۆی بۆ خۆی پێخۆشحاڵیەکەوە شانازی پێواکەین و ئەو کێشانی کە داخلیە هەمان و زانکۆ هەمانە توانیمان گشتیانی پێ ڕابگەیەنین کە ئەمە بەهۆی چیەوە ئەناڵێنین و ئەوانیش بەڵێنی وێیانداوە کە کێشەکان چارەسەر بکەن و بێگومان چارەسەرکردنی کێشەکان پێویستی بەکاتە ئەوانیش تا ئینشاءەڵا لە داهاتوویەکی نزیکە هەوڵی چارەسەرکردنی کێشەکان ئەدەین لا بەدووەداچوونەکەیدا سەرۆکی حکومەتی رێمی کوردستان کۆمەڵگایەکی نوێی بەشی ناوخۆیی قوتابیانی لە شاری هەولێر بەسەر کردەوە کە دەتوانێت زیاتر لە 2000 قوتابی لەخۆ بگرێت بڕیارە دوای دابینکردنی پێداویستەکانی بخرێتە خزمەت قوتابیان سەرۆکی حکومەتی رێمی کوردستان ئامانجەکەی پێکاو لە نزیکەوە دۆخی بەشی ناوخۆیی قوتابیانی دیت و داواکاریەکانی بیست بەڵێنی پێدان بۆیان جێبەجێ بکات قوتابیانیش بەم جۆرە ماڵ ئاوایان لێکرد نەورۆز عەبدوڵڵا کوردستان 24 هەولێر